سڵاو و ڕێز بۆ ئێوەی بەڕێز، یاخوا بەخێر بێن سەر چاومان. ئێرەتان ڕووناکتر و ئاوەدانتر کرد. زۆر زۆر خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە توانیوتانە لەم ڕۆژە گرنگەیا کە بۆ هەر یەکێک لە بەشداربووان ڕۆژێکی تایبەت و دیاریکراوە ئامادەبن. خۆمان بە خۆشحاڵ ئەزانین دووبارە. هەموومان پێکەوە لێرە ئامادەین بۆ ئاهەنگی کۆتایی خولی لێهاتوویەکانی ژیان لەگەڵ خانی. هەموومان پێکەوە لێرەین بۆ ئەوەی دەستکەوتەکانی ئەم خولە بتوانین لە چەند کاتێکی کەمدا پیشانی ئێوە بەین. من ڕۆیام بە خۆشحاڵییەوە لێرە ئامادەم کە یەکێک بووم لە بەشداربووەکانی خولی لێهاتوویەکانی ژیان. ئەمەوێ پێتان بڵێم خولی لێهاتوویەکانی ژیان یارمەتیدەرێکی بەهێزی ئێمە بوو کە بتوانین جگە لەوەی تواناکانی خۆمان بدۆزینەوە، بتوانین پەرە بە تواناکانمان بەین. ئەکرێ هەر یەکێک لە بەشداربووان پێش دەستپێکی خولەکە بیر و دیدگامان وەک بڵێی لەناو بۆکسێکا بووبێت کە سەرەکەی قەپات بووە. ئەم خولە بە هاوکاری ڕێکخەران و ڕاهێنەرانی ئەم گروپە توانیویانە پرۆگرامێکی هێندە بەهێز و هێندە پڕ کوالێتی و بە شێوازێکی داهێنەرانە پێشکەش بە ئێمە بکەن کە لە کۆتا ڕۆژی خولەکەیا ئێمە توانیمان بڵێین بەڵێ سەری بۆکسەکەی دیدگای ئێمە کراوەتەوە و ئێستا ئێمە دیدگایەکی زۆر زۆر فراوان، دیدگایەکی ڕوون و ڕووناکترمان بۆ ژیان هەیە. جگە لەوە یارمەتیدەرمان بووە لە خودناسی خۆماندا. ئەمەش یەکێک لەو خاڵە گرنگانەی کە لەم خولە ئێمە وەرمانگرتووە، یارمەتی داوین تاکو بتوانین جگە لەوەی کە خۆمان سوودمان بینیوە، بتوانین سوود بە تاکەکانی دەوروبەرمان بگەیەنین. ئێمە لێرە دکتۆری بەڕێز فێری ئەوەی کردووین کە تاکێک بە تەنیا سەرناکەوێت، بەڵکو ئێمە هەموومان بەیەکەوە سەرئەکەوین، بۆیە ئەم گروپەی پەروەردەی دەستی کاک دکتۆر لێرەین بۆ ئەوەی بتوانین خزمەت بە وڵاتەکەمان بکەین و پێشکەوتنێکی باش لە ڕووی پەروەردەییەوە لە وڵاتەکەمانا بنەخشێنین. دووبارە و سێبارە سوپاسی ئامادەبوونتان ئەکەین، ئامادەبوونتان زۆر زۆر بەرز ئەنرخێنین. ئێستاش هاوڕێ و هاوکارم بەڕێز مامۆستا نوح با بفەرموێت بۆ پێشکەشکردنی وتار و سوپاسنامەیەک سەبارەت بە خولەکە. فەرموون. بە ناوی ڕاگری دڵان میوانانی بەڕێز بەخێر بێن سەرچاوان ئاوەدانتان کردەوە بەخێراتنێکی گەرمتانەکەین بەخێراتنی دۆست و خزمان و خۆشەویستان و کەسەکانمانەکەین بەڕێزان ئێمە لە خولی لێهاتووییەکانی ژیان لە پاش 200 کاتژمێر لە ڕاهێنان و پراکتیک لە لێهاتووییەکانی ژیان ئەمانەوێ سوپاسێکی بێ پایان بگەیەنین بۆ مامۆستای خولەکە دکتۆر محمد خانی و هەروەها مامۆستا و هاوکاری بەڕێزی مامۆستا فەریق وە دەمانەوێ سوپاسێکی زۆر تایبەت بگەیەنین بە دامەزراوەی ڤم بۆ کۆکردنەوەی ئەم گەوهەرە لە ژێر ئەم چەترەدا. بەڕێزان ئێمە لێهاتووییەکانی ژیانمان خوێند لە پێناو خەمی تاک، خەمی کۆمەڵگا، خەمی خێزان، خەمی نیشتیمان، لە پێناو تەندروستیەکی باشتر، لە پێناو خەمێکی زیاتر، لە پێناو دڵسۆزیەکی زیاتر، لە پێناو خەمخۆری بۆ نەوەکانی داهاتوومان، لە پێناو پەروەردەیەکی تەندروستتر و شیاوتر بۆ کۆمەڵگا و خێزان و نیشتیمانەکەمان، بۆ ئەوەی وەک کەسانێک نەژین کە بێ پەیام و بێ دیدگا و بێ ئامانجن لە ژیان، بۆ ئەوەی وەک کەسانێک نەژین کە هاوسەرگیریان کرد بەس بۆ ئەوەی منداڵیان ببێ، خوێندیان بەس لەبەرئەوەی پیتێک بۆ پێش ناوەکانیان زیاد بکا. دەرچوون و تەخەڕوجیان کرد لە پێناو پارچە کاغەزێک. سوپاسی زۆر کەسیان کرد کە شایانی نەبوون. چاکەیان کرد بەس بۆ ئەوەی سوپاس بکرێن. دەستیان خستە سەر شکاویەکانیان بۆ ئەوەی وێنە تەواوەکەیان نیشان بدەن لە لای خەڵکی. کاری ناوکارانیان ڕازیکردنی خەڵکی بوو. هیچ چێژێکیان لە ژیان نەبینی. هیچ سەرکێشییەکیان نەکرد، پێکەنینەکانیان لە دڵەوە نەبوو، تەمەن زوو بردنی. ئەوانیش بەدوای ڕازیکردنی خەڵکەوە بوون، هەموو کارەکانیان بۆ ئەوە بوو خەڵکی ڕازی بکەن، بەڵام کاتێک مردن تەنها خۆیان مردن. نە هیچ کەسی تر. هەموو ژیانیان فەوتا و خەسار کرد بۆ خەڵکان، بەڵام لە کاتی مردن تەنها خۆیان مردن. بەڵام هێشتا درەنگ نییە. نەخێر درەنگ نییە. من ئەزموونی شکستخواردووم نییە، من ئەزموونی فێربوونم هەیە. من دوژمنم نییە. من وانە گەلێک هەیە کە فێریان کردم چۆن خەڵکی بناسم و دوور بکەومەوە لە هاوشێوەکانیان. من برینم نییە و هەر کاتێک سەیری کەم برینەکانم بکولێتەوە. من پەڵەی ساڕێژبووم هەیە کە هەر کاتێک تەماشایانەکەم ئەو یادەوەریە جوانانەم بیر دەخەنەوە، من بریندار بووم، بەڵام ڕزگارم بوو. بەڵێ ڕزگارم بوو. ڕقم لێیە وەک قوربانیەک بژیم. قوربانیەکان هەمیشە شکاتەکەن. ئەو ڕزگاربووەکانن بە هێزی زیاتر و بە توانای زیاترەوە بەردەوامن بە کەمترین ئاوڕدانەوە بۆ دواوە. بەڵێ ئیدی تێگەیشتووم کە هاوڕێکەم لە ڕێگاکەم گرنگترە. کە گەشتەکەم لە گەیشتنەکەم گرنگترە. و هەندێ قەرەباڵغی لە تەنیایی تەنیاترە و ڕوحێکی جوان و میهرەبان زیاتر و زۆرتر دەژی و دەمێنێتەوە وەک لە ڕوخسارێکی جوان. ئیدی تێگەیشتووم کە مرۆڤەکان کردەوەکانیان دەگەڕێتەوە بۆ خۆیان، هەرچییەکیان کردبێ ڕێک وەکو خۆی دەگەڕێتەوە ئەگەر ئێستاش نەبێ. وە ئەوەش فێربووم کە گەورەترین پاڵەوانێتیە نهێنیەکان بە نهێنی کەس ئاهەنگی بۆ ناگێڕێ، ژیانی ڕاستەقینەش لێرە دەست پێ دەکات لە ناخەوە. زۆر سپاس. میوانە ئازیزەکان، ئێمە ئەمڕۆ لەم ڕۆژەدا بە هەلمان زانی دوای ڕاوێژ لەگەڵ هاوڕێیانی بەشداربووم لەم خولەدا کە بتوانین سوپاسێکی تایبەت ئاڕاستەی کەسێک بکەین کە لە ڕۆژانی خولەکەدا بە شێوەیەکی زۆر جیاواز و تایبەت هاوکارمان بووە. توانیوێتی یارمەتیمان بدات لە پاککردنەوە و جوان ڕاگرتنی ژینگەی خولەکەماندا. ئەمڕۆ ئێمە لێرە بڕیارماندا پێکەوە بتوانین سوپاسێکی تایبەت بە کەسێک بگەیەنین کە شوێنەکان و ژینگەی خولەکەمانی بۆ هەر کاتێک دەستی بۆ ببردایە پاکتر و جوانتری ئەکرد. ئەمڕۆ ئێمە زۆر زۆر خۆشحاڵین کە توانیومانە بگەینە ئاستێک ئەو خاڵانەی کە ئێمە ئەیاننرخێنین و ئەیانبین ئەیانبینین لەوە ئەچێ لە پێشترا ئەو دیدگایەمان نەبووبێ. ئێستا زۆر زۆر سوپاسی دکتۆرە شنۆ ئەکەین بفەرموێت بۆ پێشکەشکردنی خەڵاتێک بۆ کەسێک بۆ کارمەندێکی دڵسۆزی دامەزراوەی ڤیم پریتیە، سوپاستان ئەکەم بە چەپڵەیەک و بە پێشوازیەکی گەرم لە ناخی دڵەوە پێشوازی لێ بکەین. زۆر زۆر سپاس زۆر زۆر خۆشحاڵ بووین ئێمە زۆر ئەو کاتانە ئەنرخێنین کە خزمەتی ئێمەت کردە زۆر زۆر سپاس مەمنون دوبارە سپاستانەکەین زۆر زۆر سپاس بۆ دڵگەرمی ئێوەش سپاس گیانەکەم ئەتوانی بیبیت لەگەڵ خۆتا زۆر زۆر سپاس دووبارە هیوادارم هەر یەکەمان لە جێی خۆمانەوە پێزانینمان بۆ ئەو دەستانە هەبێت کە هەندێک کات بەڕاستی نایان بینین دیدگامان بە جۆرێک بگۆڕێت ئەو کەسانەی کە یارمەتیدەر بوون لە جوانکردنی شوێنەکان، ئەو دەستانەی کە نادیارن و زۆربەمان نەمانبینیون بتوانین پێزانینمان بۆیان هەبێ. دووبارە سوپاستان ئەکەم. ئێستەش زۆر سوپاسی بەڕێز کاک دکتۆر محەمەد خانی ئەکەین ڕاهێنەری ڕاهێنەران لەم خولەدا بتوانێت بەڕێزیان بفەرموون بۆ باسکردنی تەنها پوختەیەک لە 220 سەعات ڕاهێنانی پراکتیکی و تیۆری لێرەیا لە چەند خولەکێکدا پێشکەشمان بکات. زۆر زۆر سوپاس فەرموو کاک دکتۆر. دەست خۆش بێ. میوانانی ئازیز، خوێندکارە بەڕێزەکان، بنەماڵەکانیان، یاخوا بەخێربێن سەر چاومان. ئەم خولە خولێکی پڕ هیوا بوو، پڕ هەوڵ و تێکۆشان بوو کە لە ڕاستیا ئەگەر ڤیم هاوکارمان نەبوایێ بە هەموو شێوەیەک پشتگری نەکرداین لە خواردن بیگرە تا فێنکی چون لە کاتی هاوینا دەستمان پێکرد هەتا ئەمڕۆ کە ئەم جێگە ڕازاوەیانە لە یادی سلێمانی تا ئیستا ڕاگرتووە بۆوە هەر وەکو یادی سلێمانی. یادی خوێندکارەکانی سلێمانی تیا بنرخێنن زۆر سپاسیان ئەکەین. ئەگەر زانکۆ چاودێری نەکا و پشتگری بابەتەکان نەکا ناتوانی ئاستی زانستی بابەتەکان بسەلمێنی. سپاسی زانکۆی سلێمانی ئەکەین کە هاوکارمان بووە لەم بابەتەدا و لە سەرووی هەموویان سپاسی خوێندکارەکان مەکەم کە قەت وەک خوێندکار نەبووین خۆیان ئەزانن شتێکمان ڕووخان ئەوەی کە 32 ساڵ پێش ئێستا هەڵسم بیڕوخێنم لەم پۆلە ڕوخانمان خوێندنی مامۆستا سەنتەرمان ڕوخان خۆیان باش ئەزانن چەند جار وەکی خوێندکار منیان هەڵساندێ پرسیاریان پێکردم پراکتیکیان پێکردم یاریان پێکردم کەس نەیزانیوە من مامۆستام یا ئەوان مامۆستان بە تیکنیکە نوێکانی فێربوون کە یەژن پێی خوێندنی تەلەبە سەنتەر ئێمە دەستمان پێکرد. لە درێژەی بابەتەکە عەرزتانەکەم خوێندنی تەلەبە سەنتەر چییە و چۆن ئەم کارەمان کردووە. ژیان هەمووی challenge ە، ئالەنگارییە، هەر هەناسە کێشان خۆی، کەسێ ڕەبووی بێ ئەزانێ ئەم هەناسە ئێمە بەم ئاسانییە ئەیکێشین چەنێ سەختە. تۆزێک هەناسەت تەنگ بێت لە شەکەتیا ئەزانی پشوو چەنێ گرنگە. شەکەتی ئەگەر خەو لە پشتی نەوێ قەت دەرناچێت. برسێتی ئەگەر خواردنت دەست نەکەوێت ئەوێتە یەکێ لە زامە سەختەکانی ڕۆحی بەشەر. بۆیە ژیان هەمووی challenge ە، ئێمە وامان زانیوە بەس بە خوێندنی زانست ئەتوانین ئەم challenge انە حەل کەین. تێر بی و پڕ بی و پڕخەو بی ئەگەر تەکی خێزانەکەتا تەبانەوی خەو نامێنێت ئیسراحەت مانای نییە، ژیان تاڵە بێت، مردن خۆشە بێت. کەم نییە نەو کەسانە بۆ دەرباز بوون لە دەستی ژیان دەسەبەنە خۆکوشتن. کێ ئەیانکژێت؟ خۆیان. خۆیان خۆیان ئەکوژن، چوون خۆیان لەگەڵ خۆیانا تەبا نین. خولی لێهاتوویەکانی ژیان گەرەکێ خۆت لەگەڵ خۆتا تەبا بکە. خۆت لە خۆت لەزەت ببەی، خۆت لە خۆت ڕازی بیت، خۆت چاودێری خۆت بیت، خۆت هاوکاری خۆت بیت، خۆت یارمەتیکاری خۆت بیت، خۆت بەرپرسی خۆت بیت، حەلەکان لای خۆت بێت، تا گلەیی لە کەس نەکەی، تا گازەندە نەمێنێت، تا بتوانی بڕیار بدەی، تا بتوانی کێشە حەل بکەی. ژیان وتم هەمووی ئالەنگارییە، ئالەنگارییەکان هەموویان ئسترسیان هەیە. سترسیانە دیسترسمان هەیە یوسترسمان هەیە سترسمان هەیە سترس یانی شتێکی قورس بێتە شتێکی بچووک شتێکی زۆر بچواتە شتێکی کەم پارەیەکی زۆر و پێویستی و کەم و پێوێ سترس دروسە بێت کاتێکی کەم و هەبێ و ئیشێکی زۆر هەبێ سترس دروسە بێت میوان و بێت و ماڵ حاضر نەبێ سترس دروسە بێت سترس باشە چون هێمە ئەخاتە جوڵە دامانەچڵەکێنێ وەکی خەوتوو لە خەو هەڵمانەسێنێ بەڵام ئەگەر بوو بە دیسترس ئەمان شڵەژێنێ تێکمانەدات سەرمان لێ ئەشێوێنێت ئەوەیش ئەتوانین بکەین ناتوانین بیکەین چۆن بزانین سترس بکەینە یوسترس سوودی لێ ببینین، بیکەین بە وزەیەک بۆ بەرگری، بیکەین وزەیەک بۆ خوێندن، بیکەینە پلانێک بۆ داهێنان. ئەمە چۆن بکەین؟ خۆت لە ئسترسی خۆت ئاگاتە، خۆت لە پلانی خۆت ئاگاتە، خۆت لە خۆت ئاگاتە ئەزانی ئیهمالەکەی یا ئەزانی پلان دانێی، بۆیە ئەبێ خۆت لەگەڵ خۆتا گفتوگۆیەکی ناوەکی دەست پێ بکەی. دەیان جار ئەم خوێندکارانە گفتوگۆی ناوەکیان کردوە. و چون گفتوگۆکە تەکی خۆیانە ئێمە نایبیسین وتومانە بیکەنە گفتوگۆی دەرەکی تەکی خۆتا بە دەنگی بەرز قسە بکە تا ئێمە بزانین هەڵەی فکرکردنەکانت چییە تا ئێمەش بتوانین یارمەتیکاری بۆ بکەین ژیان challenge ە سترس دروستەکە بۆ دروستکردنی سترس و بۆ لاوردنی سترس پەیوەندی کاریگەرمان گەرەک ئەبێ پەیوەندی بکەین بۆ پەیوەندیکردن گوێگرتن زۆر گرنگە، وتن زۆر گرنگە، شێوەی وتن زۆر گرنگە، یەکەم پەیوەندی تەکی خۆتا ئەیکەی لە گفتوگۆ ناوەکیەکە، وەختێ بە خۆ یەژی بەدبەختم لێهاتوو نیەم سەر ناکەوم ئەمە کاری من نیە بەخوا من ناتوانم ئەم ئیشە جێبەجێ کەم، وەختێ یەژی نابێ ئیتر نایکەی. وەختێ خۆت بە خۆت بێژی نابێ گەورەترین دەنگ کە بڕوامان پێیە دەنگی خۆمانە، وەختێ خۆم بە خۆم یەژم نابێ ئیتر نایکەم. ئەو کاتانەی خەڵک وتیان نابێ و نەیان کرد، ئەگەر کریا کەسێک وتی وتی و ڕێی هەیە، شایەد بکرێ. بۆیە بیری داهێنانکارانە لێرەوە دەست پێکات. لەو کاتە تۆ ێژی نابێ، ئێمە ێژین ئەبێ. و وەختێ وت ئەبێ، ئەبێ دەست بکەیتە حەلکردنی کێشە. بۆ حەلی هەر کێشەیەک تۆ ئەبێ زانیارێک بیت، زانستەکان کۆکەیت و ڕێگەکان دەستنیشان بکەی، باشترینەکەیان هەڵبژێری و هەنگاوی تێبنێی، بۆ هەنگاوتێنان بڕیاردانی گەرەکە. ئریک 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 فرۆم ێژێتی، ێژێ خەتای مرۆڤ لە ئیهمالا ڕاکردنە لە ئازادی، ئەترسین بڕیار بدەین و دوای بڕیارەکە بەرپرسایەتی بگرینە ئەستۆ، بۆیە بۆ ئەوە بەرپرسیارێتی ڕوونەکاتە ئێمە ێژین با بڕیار کەسێ تر بیدا. زۆرینەمان خۆمان ئەدەینە دەستی کەسێکی تر وەکو سایەقێک لێ بخوڕێ و ئێمە بخەوین لە کورسیەکەمانا. حەزەکەین کەسێ تر تاوانبار بێت، حەزەکەین کەسێکی تر بەرپرسیار بێت، بڕیارمان لە خۆمان دوور کرەسەوە وەک پەیامەکەی کاک نوح، من ئەوە نییەم لایەنگریم دیار نەبێت، بڕیارم دیار نەبێت، بەهاکانم دیار نەبێت، بڕیارەدەین بۆ بەهاکانمان. وەختێ وامان کرد ئەبێ لە خۆیشمان ڕەخنە بگرین، زۆرێ لە چتەکانمان بە دروست زانی. ئوستاد مەلیکیان ێژێ فەیلەسۆف ئەو کەسەسە کە یەخەی خۆی ئەگرێ نەک ئەو کەسە کتێبی فەلسەفە ئەنووسێ یا ئەیخوێنێتەوە. ئاوا یەخەی خۆی ئەگرێ ێژێ ئەو قسانە ئەیکەی دروستن، بەڵگە هەیە بۆیان، ڕاستن؟ ئەگەر بەڵگە بۆ نییە و دروست نییەن بۆ ئەیانکەی؟ یەکەم کەسێک کە ئەبێ بیخەیتە ژێری سرنج و ڕەخنەی لێ بگری خودی خۆتی. ئایا باوەڕەکانت ڕاستن ژن زەعیفەس؟ ساڵەهاس مەجالی ژنو نەدا چون بە زەعیفەیە زانی بەڕاستی ژن زەعیفەس؟ دەی چتی زەعیف خۆ چتی قەوی دروست ناکا هەموو پیاوە لێهاتوەکان لە باوەشی ژنەکانا گەورە بوون هیچ پیاوێک نییە چوار ژنی لێهاتوو بە چواردەوریان نەبێت و ئەوان ئڵۆڵۆڵەیان بۆ نەکرێ و گەورەترین تایبەتمەندی مرۆڤ زمانە، زمانیان پێ نەداوێت. زمانی باوکی نییە، زمانی دایکییە. ئایا ئەتوانی بیرۆکەکانت بوەیتە ژێری چاودێری خۆت و ڕەخنەی قورس و بکوژی خۆت و ئەو بیرۆکە کە لەو ڕەخنە دەرباز ئەبێت تۆ بیکەیتە بڕیار و لەسەری ئیش بکەی؟ ئایا ئیشەکان هەر بەم شێوە بڕۆن؟ ئێمە هەر بەم شێوە نامێنین و نابێ ئیشەکان داهێنانیان تیا بێت؟ ئایا بیری داهێنانکارانەمان هەیە؟ ئایا بیری داهێنانکارانە لە دایکۆ تێت یا ئەتوانی بیخولقێنی؟ زگماگییە یا ئەتوانی فێری بووی؟ ئەم دە لێهاتوویە کە بەم کورتیە لە خزمەتتانا باسم کرد هێمەی فێر کرد خۆمان بناسین کە ئێمە دوو بەشین، بەشێکی مەعریفی و بەشێکی هەستی. هەستەکان کاریگەرترن لە مەعریفەکان. هەموو شتێک بزانی دڵی پێوە نەوێ نایکەی. ئەگەر هیچیش نەزانی هاندەرێکت تیا دروست بێ هەڵەسی بۆ زانین، ئایا ئەتوانین هەستەکانمان بۆ کردن و نەکردن، بۆ بڕیاردان و بڕیارنەدان تەبا بکەین تا من لێهاتووتر بم لە خۆم، چون تەنیا شتێکە هەمە خۆمم و تەنیا شتێکە ئەتوانێ گلەییم لێ بکا خۆمم، ئایا ئەتوانم خۆم کاریگەرتر بکەم؟ چۆن هەستی توڕەییم ڕاگرم؟ چۆن هەستی ترسم چارەسەر کەم؟ چۆن هەستی خۆشەویستیم زاڵ بم بە ملیا لێم تێک نەدات بڕیاری غەڵەت بدەم؟ چۆن مامەڵەی هەستەکانم بکەم؟ یەژن پێی زیرەکی سۆزداری. ئێمە زۆر لەسەر زیرەکی سۆزداری ئیشمان کرد لەم خولە. پراکتیکمان کردووە لە خولەکە. توڕەمان کردوون وتومانە ئادەی چۆن بەری توڕەگی تەگری، ئادەی چۆن بەڕی ترسەگری، ئادەی چۆن بەری خەمساردی خۆتەگری، ئادەی چۆن گەرمای دۆستی دروسەکەی. بە پراکتیک ئەمانەمان کردووە کات نییە بە دووسەد ناوی خولەکەمان ناوە دووسەد سەعات چون دووسەد سەعات ڕێک و جوانە ئەگەر نە بڕواتان بێ شەوەکان و ڕۆژەکانیش پێوە نەخەوتوین 400 سەعاتیش زیاتر بووە بەم خوێندکارانە وتومە بۆتان نییە بابەتێکە من پێم وتون دووپاتی کەنو، بۆتان نییە PowerPoint ێکە من کردومە بێرنیوە، بۆتان نییە سەرچاوەیەک من دەسم بۆ بردوە دەسی بۆ بوون. چون هێوە ئەبێ داهێنەر بن، هێوە ئەبێ سەرچاوە خولقێنەر بن، هێوە ئەبێ بابەتەکان خۆتان دروستی بکەن، ئەبێ لەمەودوا خۆتان سەرچاوە بن و داوام لێ کردوە سوێنێکیش ئەبێ بخۆن ئەبێ یەک خێزان بن هەرکێ هەرچێکی دەست کەوتوە یانەیەکمان دروست کرە دەستکەوتەکانی خۆی بخاتە یانەکەوە بۆ دۆستەکانی هیچ کەسێک جیاوازی نەکا هیچ کەسێک خۆی بە گەورە نەزانێ دەیان جار کەسێک ئیشی کرە دوان ڕایان کرە ئاویان بۆ بردێ خواردنیان بۆ بردێ یارمەتیان کردێ ئەو چتەی کە من خولیام و لە مرۆڤایەتیا ڕۆژێک پۆلەکانمان پێی بگەی ئەمانەمان کرد بە شێوەی تەلەبە سەنتەر. حەزەکەم بیزانن و ئەمە بە live ە چوە جێگەکانی تریش بزانێت جیاوازی تەلەبە سەنتەر و مامۆستا سەنتەر چییە؟ لە شێوەی مامۆستا سەنتەرا هەرچێ مامۆستا بێژێتی دروستە. زیاتر لەبەرکردنە. بۆت نییە ڕەئی خۆو بێژی. بۆت نییە تۆ لە پلاندانانا بەشێکو بێت. بۆت نییە تۆ هەڵوێست بگری. بەس ئەبێ لەبەری کەیت و وەک خۆی بێژیتیوە بۆ مامۆستا. بلوم ێژێت فێربوون شەش هەنگاوە، لەبەرکردن، تێگەیشتن، بەکارهێنان، شیکاری، داهێنان، هەڵسەنگاندن. لە شێوەی لەبەرکردنا بەس لە قۆناخی لەبەرکردنا مامۆستا سەنتەرا ئەمێنین و ئیتر ئەوەکان ناکەین. لە شێوەی مامۆستا سەنتەرا، مامۆستا نمونەیەکە لە دیکتاتۆر. هەرچێ ئەو بێژێتی قبوڵە. وەکو ئەو نێژیتی ڕەفزە. بڕیاردەر ئەوە، هەڵسەنگێنەر ئەوە، هەموو شتێک لای ئەوە. وەلێ لە شێوەی تەلەبە سەنتەرە، هەڵسەنگاندن تەلەبەکان خۆیان ئەیکەن. ئەو دوو ئازیزە وا هاتن پێشکەشی ئەم بابەتە ئەکەن، من هەڵم نەبژاردوون. خودی تەلەبەکان بە شێوەیەکی نوێی هەڵسەنگاندن بۆ ئەم ئیشە یەژن پێی سۆسیۆمتری خۆیان هەڵیان بژاردوون. هیچ کام لەو تەلەبانە دانشتوون کەم نین لەم دوو تەلەبە لێرە بوون. وەلێ لەبەر حورمەتی ئەوان بۆ من تەداخول نەکەم وتم خۆتان هەڵیان بژێرن. و خۆیانەوە دوانیچە لێیان بپرسن حەتمەن پێتان نێژنێژن بچووکی خێزانەکەین ئێمە خۆیان بە گەورە نازانن لە خێزانەکە تێگەیشتن ینی بابەتەکە من ئیمڕۆ پێشکەشم کرا بەیانی تۆ بابەتێک بێری ئەوە نەبێ وا من وتومە تا تۆ ئازاد بیت بە دوای بابەتا بگەڕێی بەکارهێنان یانی پاوەرپۆینتەکەی من بەکار نەیەنی پاوەرپۆینتێکە خۆت دروستت کردوە بەکاری بێنی تا مەجبور بووی زانستە تێگەیشتویەکان و بکەی بە کردار شیکاری یانی دوای هەر بابەتێک ئەم مناڵانە ئیشیان کردوە ئەگەر ێژم پیان مناڵ چون من پیرترم ئەنا ئەم مامۆستایانە ئەشێ بێژم ئەم مامۆستایانە کردیانە دوای هەر بابەتێک ئەم مامۆستایالە ئیشەکەیان کردوە یەک نەفەر یا دوو نەفەر پێکەوە ئیشیان کردە سیانزە تا پانزە نەفەر من و مامۆستا فەریقیش ڕەخنەمان گرت هەموو ڕەخنەیەک بۆ بنیادنانوە هیچ ڕەخنەیەکمان بۆ ڕوخاندن نەبووە هەر کەسێک ڕەخنەکانمان لێگرتێ ئەمڕۆ پێمان وتێ لە خولی ڕۆژی دواترا دوارە بانگمان کرەسۆ ئەبێ ئەو ڕەخنانیە چارەسەر کردبێت هەڵسەنگاندنی ئێمە ڕۆژی ڕەخنەگرتن نەبووە ڕۆژی دووم وە بزانین ڕەخنەکان ماون یا چاکی کردووە بۆ یەکانە شێوەکە تەواو تەلەبە سەنتەر بوو لە شێوەی تەلەبە سەنتەرە تەلەبە پێکەوە ئیشەکەن کاری مشارکەتیەکەن کاری هاوبەشەکەن یاریدەری یەکترن کاری تیمیەکەن ئەگەر خاڵێکە درێ بە تیمەکە ئەدرێت ئەگەر تیمێک سەرەکەوێت هەمووی تەلەبەکانی سەرکەوتون هەمووی شێوازەکانی تیمی هەرسێ شێوازەکەمان بەکارهێناوە شێوەی سوقراتیمان بەکار هێناوە، شێوەی بەحسی grouping مان بەکار هێناوە، شێوەی ڕۆڵگێڕان و ئیفای نەقش و شیکاری نەقشەکانمان بەکار هێناوە، شێوەکانی خەلاقمان بەکار هێناوە، بیری ڕەخنەگرانەمان بەردەوام ئیشی کردووە. بەردەوام ئەم خوێندکارانە خۆیان پێکەوە هاوکار بوون، هەر کەسێک لاوازیەکی بووە خۆی داوای کرێ کێ ئەتوانێ یارمەتیم بکات جیاتی لاوازیەکەی بشارێتەوە داوای یارمەتی کردێ کاک نوح وتی برینی نەشاردەسەوە برینی ساڕێژبووی دروست کردێ بۆ ئەوەی دڵخۆش بێ بە دۆستەکانی کەسمان بووە غایب بووە بە سۆز یەژم با بزانن غایب بووە نەبووە لەوێنە ئەرکمان بۆی دانەناوە چون پێویستوە سەردانی دکتۆر بکا ڕۆژی دوایین هاتەسۆ داوای کرێ لە دۆستەکانی کاتی خۆتان کەم کەن و بیدەن بە من با منیش ڕۆڵێ بگێڕم لە خولەکە جێ نەمێنێ کاتیان داوەسێ و ئەوان لە کاتی خۆیان ڕۆژی پێشین زۆریان بۆ من هاتوویان و بەخوا 35 دقە کەمە بۆ ئیشەکانمان 45 دقە کەمە بۆ ئیشەکانمان بۆوە بە سۆز بتوانێ ئیش بکە هەمویانی کاتەکەی خۆیانیان کرد بە سی دقە بە سۆزیش من هەر ئاگام لێ نەبوو خۆی چوو ڕۆڵی خۆی حازر کرد و هات و ڕۆڵی خۆی گێڕا وتم خوێنکار ئاوایە پێ بێت بەجێی ئەوە لە ژێری ئیش دەربچوە ئیشی نەدەیتێ ئیش بگرێتە ئەستۆ ئەمە ئەو شتانەن ئێمە لەم خولە کردمان و شانازی بوو بۆ من کە خوێندکارەکانم خۆیان نەئەدزیوە بەڵکو هەمیشە حازر بۆ هاوکاری بوون. لە سەدەی بیستەما خوێندکار بە کێ ێژن؟ زۆر بەداخەوە ئێمە خوێندکار وا ئەزانین کەسێکە بزانێ بخوێنێ و بنووسێتۆ. کۆمپیوتر بزانێ بەکار بێنێ، زمانێکی بیانی بزانێ، ئێمە بەمەیە ژین خوێنکار ئەگەر دەرەجەکانیی باڵا بێ ئیتر خوێنکارێکی زۆر باشە وەلێ ئەگەر نەزانێ مناڵەکەی پەروەردە بکا گرنگی پێ نادەین ئەگەر نەزانێت لەگەڵ ژینگەیا پەیوەندی بگرێت گرنگی پێ نادەین ئێستا گروپێکی ئێمە لەو جەماعەتە من لە جێگەیەکی تر لە پێنجوێن شاری فێربوون ئیشەکەم ئا ئێستا وانە یونسکا و خەریکن یەکەم شاری کوردی لە جیهانا بە ناوی شاری فێربوونۆ خەریکن تۆمارەکەن. بە دوو خاڵی بەقوەتۆ چوین بۆ عەرەبستان. یەک، فێرخوازی هەتاهەتایین با لە زانکۆ بێینە دەر، زانکۆ وەینە دەر ماڵەکانی پێنجوێن. بۆ هەموو لایەنێکی پیشەیی و ئابووری و ژیانی ئەو خەڵکە خولمان کردەسو بەبێ بەرانبەر. دوو، مرۆڤێکی ژینگەیین، ئەزانین ژینگە ژیانە و ژینگە نەبێ ژیان ناکرێت، لایتە زیادەکانمان ئەکوژێنین و بێ هۆ ژینگە پیس ناکەین، درەخت ناسووتێنین، ئاژەڵ ناکوژین، ئاو پیس ناکەین، پیل فڕە نادەین، جگەرە ناکێشین. هەوڵێکی وامان لەوێ دەست پێ کردووە کە لەم خولە خاڵی سەرەکی خوێنکار ئەوە بووە کە ژینگە بپارێزێ. ئەگەر پرتی هات و خەڵاتی کریا یەکەم ژینگەپارێزی ئەم جێگە پرتی بوو. با بیشزانن پرتی لە ماڵی دایک و باوکی دوورە. منیش نەمزانیوە ئەم مناڵانە خەڵاتیەکەن. دوێنێ ئێوارە وتیان خەڵاتێکیشمان بۆ حازر کردووە. پڕی دنیا دڵخۆش بووم پێی چوون غەریبنەوازی سەوادە خوێنکاریە. کەسێکی غەریب لات بێ و بیرت لای بێ. ئاگاداریشتان ئەکەمەوە لەم خولە ئێمە خواردنمان غەرامێک نەڕژاند. هەموو ڕۆژێک لێرا نانمان خوارد. ئێمە دەفری سەفەریمان بەکار نەهێناوە، قاپەکانمان بەکارهێناوە. ڤیم یارمەتی کردین قاپی بۆ دابین کردن و خۆمانیش قاپەکانی خۆمانمان شۆرد. پرتی هەمووی ئەم ناوەیە پاک کردەسۆ، وەلێ جێگەکەی هێمە پێویست نەوە بە دوو مانگ و سێ مانگ ئیشمان تیا کردە پاک بکرێتۆ چون پیسمان نەئەکرد. هەر کەسێک بەرپرسیارێتی خۆی وەکو life skill گرتووە ئەستۆ جێگەکەی خۆی و جێگەی دۆستەکانیی پاک کاتۆ. بە دوو سێ مانگ لەرا ئێمە ژیاین حەتتا جێگەکانمان کە پرتی خەڵات کریا خۆی ئەزانێ پیسمان نەکردە تا پاک بکرێتۆ. ئایا پۆلەکانمان ناتوانێ وابێ؟ ئایا هەمووی مەدرەسەکانمان ناتوانێ وابێ؟ ئایا ئێوە ماڵی خۆتانتان وا ڕانەگرتێ؟ ئایا توانیومانە بە خوێنکار بڵێین مەکتەب ماڵی دووەمتە تا خۆی پاکیەکەی ڕابگرێ؟ یا بە شێوەی مامۆستا سەنتەر مناڵەکانمان لە مەکتەب ڕاکەن و وەختێک لە مەدرەسە تێنوێژن بەربووین بەربوون هینی زیندانە ئەزانن؟ بۆ وامان نەکردەسە؟ من بەهیوام ئەم گەنجانە کە پێگەیشتوون ئەرکێکمان بۆ بگرنە ئەستۆ، زانکۆی سلێمانی قەوڵی داوە، ڤیمیش پشتیوانە، لە داخلیەکانی زانکۆ بۆ مناڵەکانی ئێوە کە لە گوندەکان و شارەکانی کوردستان و هاتنەسەوێنە و تەنیان و دوورن لە دایک و باوکیان وەکو خوێندنێکی مەعریفی لە بەشی هەستی و ژیانا فێری لێهاتوویەکانی ژیانیان بکەن بەو ئامانجە کە ڕێگەیەکی تازە بخەینە بەردەستی خوێنەوارەکانمان. خوێنەواری هەر بابەتێکوی دەراوسێیەتی نەزانی ژیانی گەڕەک ناشیرینە بێت. پەیوەندی کاریگەر نەزانی کارەکانی قورسە بێت. هەر مرۆڤێک سوح هەڵەسێ تا ئێوارە بەدوای پەنج تا ئەچوات. خۆی چی پەنج بەشە. ئیمڕۆ تەرکیز دەخەینە سەری ئەمە لە بەشی دوومە. ئێمە هەموومان بەدوای بەقاوە ئەچین نەمرین. بۆ نەمردن ئەبێ ئاو بخۆین، نان بخۆین، خۆمان گەرم کەین و لە خەتەر خۆمان لادەین، شەڕ نەکەین، هاوکار بین. هەرچێ ژیانی ئێمە بخاتە بەری مردن و لەناوچوون و نەخۆشین خۆمانی لێ ئەپارێزین. بۆیە نەخۆشەوین بەدوای دکتۆر ئاگەڕێن، بەدوای پارە ئاگەڕێین بچینە عەیادەیەک دەرمانێک پەیاکەین. دووەم پێداویستی سەرەکی هەر مرۆڤێک ئازادییە، هەموومان حەز لە ئازادییەکەین. ئازادییەک ئازادی سیاسییە، بڕێ لە ئازادییەکان ئازادی دەروونین، ئازادی لە نەزانین، ئازادی لە نەخۆشین، ئازادی لە دڵڕەشی، لە ئسترس، لە قەلەقی، بە لێهاتوویی دروسەبێت. چی ئازادی سیاسی، چی ئازادی دەروونی، زانینی گەرەکە. سێهەمین شتێک ئێمە بەدوایا ئەگەڕێین قودرەتە. ئێمە بۆ خواستەکانمان جێبەجێ بکەین ئەبێ قودرەتمان هەبێت. قودرەتی پارە بێت، قودرەتی ئەقڵ بێت، قودرەتی لەش بێت، قودرەتی کەسایەتیمان بێت، قودرەتی وڵات بێت، لاوازی لە قودرەتا زەبوونی دروسەکات. بۆیە ئێمە بەدوای قودرەتا ئەگەڕێین. خاڵێکی تری زۆر گرنگ کە ئەبێ بەدوایا بچین خۆشەویستییە. تۆ وەختێ گەرەکتە سزای خۆشەویستێک بدەی بەس پشتی تێکەی. وڵامی سڵاوەکەی نادەیتەوە، ئەڕوخێت، ئەهەژێت، بۆیە پەلامەدات ئەو خۆشەویستیە دروست کاتەوە. خۆشەویستی خاک، خۆشەویستی نیشتمان، خۆشەویستی زمان، زێد، کە زۆر کاڵ بووەسەوە لە ناومانا. خاڵە هاوبەشەکان کە گشتمان تیایا شەریک بین، ئەگەر ئێستا تۆپەپێی کوردستان تەکی وڵاتێکی ترا تۆپەپێ بکات هەمووتان حەزەکەن کوردستان براوە بێت. بەڵام ئەگەر لە ناوی کوردستانا سلێمانی و هەولێر تۆپە پێ بکەن سلێمانەیەکان حەزەکەن سلێمانی و هەولێریەکان حەزەکەن هەولێر. لەبەر چی؟ چون خۆشەویستی هێلانەی لە ڕەگمانا کردێ و خۆشەویستی خاک و زێد و نیشتمان ها لە سەری هەر هەموویانە چون گشتمان تیایا هاوبەشین. و ئاخرین خاڵێکە هەموومان بە دوایا ئەگەڕێین و پێویستە پێی بگەین دوای قودرەت، دوای ئازادی، دوای خۆشەویستی، دوای بەقا، شادییە. هەرکوێ شاد بێ ئەڕۆین بۆی و هەرکوێ شادیمان زەوت بکا لێی ڕائەکەین. ئەسپاوەکانی شادی یەکێکیان لێهاتوویەکانی ژیانە و هەر مرۆڤێکیش پەنج بەشە. باوەڕەکانی، هەستەکانی، خواستەکانی، قسەکانی و کردارەکانی. وەختێ باوەڕ غەڵەت بێت ژیانت دروست نابێت، وەختێ هەست ئاڵۆز بێت قەلەقی تیا دەرەکەوێت، وەختێکانە خواستەکان و جێبەجێ ناوێت توڕە ئەبیت و توڕەیەکە لە زمانت و لە کردارتا دەسەکەوێت، یا ئەبێ بە جنێو یا ئەبێ بە دەستوەشاندن یا هەردوویان. ئێمە چۆن بزانین باوەڕەکانمان ڕاست کەینەوە بە بیری ڕەخنەگرانە؟ وە چۆن بزانین هەستەکانمان جوان کەین بە بەرگری ئسترس و قەلەقی؟ وە چۆن خواستەکانمان ڕەوا کەین بە داهێنان و بە حەلی کێشە؟ وە چۆن گوفتارێکی جوان بکەین بە پەیوەندی کاریگەر؟ وە چۆن کردارێکی جوان بکەین بە کاری موشارەکەتی و تیمی و هاوبەش؟ بە دروستکردنی خێزانێک، نیشتمانێک، زێدێک، نەتەوەیەک تەبا و یەکڕیز. بەمە ئەتوانین ئەم ئیشانە بکەین. بۆیە ئێمە لە لێهاتوویەکانی ژیانا بە دوای ئەمانە گەڕیاین. هەموویمان بە گاڵتە، بە سوعبەت، بە شۆخی، بە کاری تیمی، بە حەلی کێشە، بە هاوکاری. بڕواتان بێ زیاتر لەوانە ئێمە پێکەنینمان کردووە، خۆیان شایەتن، زیاتر لەوانە ئێمە هاوکاریمان کردووە. کاتێ من ئەچوومەوە بۆ وڵاتی خۆم تا ئاهاتمەوە دڵتەنگیەکمان تیا دروستەوە. ئیمڕۆ ئێمە هاتین لێرە یەکترمان بینییە، ئێوە نازانن جەژنە بۆ ئێمە یەکتر چاوپێکەوتن. بەڕاستی هەستێکی خێزانیمان تیا دروست بوو. خولیامانەوەسە حەمووی مەکتەبەکان وای لێ بێت. بتوانین مامۆستاکان فێری ئەم شێوە وانە وتنەوە بکەین تا تەلەبەکانمان مەکتەب بێتە ماڵی دوومیان. تا تەبایی و یەکڕیزی خاکی نیشتمان جوان بکات. ژینگەمان پاک کاتۆ. دڵخۆشیمان تیا دروست کات. لێهاتوویی لە کەسایەتیمانا دەربخات. بەم ئامانجەوە ئێمە ئەم هەوڵانمانە دەست پێکرد. و ئیمڕۆ لە یەکێک لە خاڵەکانی ژیانە کە لێهاتووییەکانی ژیانە، ئەمە یەک خاڵی ژیانە. ئێمە بە خۆشحاڵیوە گروپەکەمان ئیشەکەی تەواو کردووە و گەیشتەسە ئاستێک ئێمە شەهادەیان پێ بدەین و دڵخۆشین کە ئەمانە ئەتوانن ڕۆڵ بگێڕن و کەسانی تر فێرکەن و لە هەڵسەنگاندنەکەی چیانە یەکجار بردویانم لە پێنجوێن لە نیوەی بابەتەکەیانە پەنج پۆلم داوە پێیان ئیشەکە بگێڕن، لە پۆلی چا هەمیشە هەڵسەنگاندن کریان، هەم خۆیان خۆیانیان هەڵسەنگاندن کردێ، ئەم هێمە هەڵسەنگاندنیانمان کردێ، هەم لە ژینگەی غەری ئەم جێگەی چە بردیانمانەسە دەرۆ ئیشمان پێیان کردێ و ئیسا ئیتر حازرن بۆ ئەوەی ببنە خزمەتکاری ئەم جێگە و ئەم خاکە و ئەم نیشتمانە. ئەم جێگە مەبەستم ڤیمنە و چون ئەمانیش داوای خزمەتکاریان نەکرەوە خەتای زمان و لە درێژە ئیسا ئیتر من بابەتەکەم کۆتایی پێتێت لە درێژەی ئیمڕۆ یەکێ لە ڕۆڵگێڕانەکانەکەن کە بە عەمد بردوومەنەسە سەر بابەتی ژینگە چون لە ژیانی سەردەما هەر وڵاتێک قسەی بێت بێژێ من وڵاتی سەرکەوتووم ێژن تماشای ژینگەکە دەکەین چون بە هەر ژنێ بێژێ من کەیبانووی ماڵم ئەچن تماشای دەس و دەساو و دەفر و دۆڵە و ماڵەکەیەکەن قەی نا هەژار بێ ئەبێ پاک بێ. قەینا هەژار بێ ئەبێ مونەزەم بێ، قەینا هەژار بێ ئەبێ چتی بێ هۆی لە ناو نەبردوێت. ئێمەیش ئەگەر گەرەکمان وێ بێژین وڵاتی کوردی قسەیەکی وا پێ هەزار life skill مان کردوێت تماشای بەنداوەکانمان ئەکەن بزانن پیسە یا پیس نیە. تماشای ژینگەکەمان ئەکەن بزانن پاراستوومانە یا نە، تماشای سەوزایی وڵاتەکانمان ئەکەن، تماشای هەوای وڵاتەکەمان ئەکەن، ئەڕوانن بزانن ئێمە وزەی پاک بەکار دێنین یا نە، چون ئەو دوانزە خاڵی خوێندنی سەردەمەی خەمە سەر ئەستۆی خۆتان، یەکێکیان بەکارهێنانی وزەس، ئێمەی بێ کارەبا ئایا ژوورەکانمان کەسی تیا نییە لایتەکەی ئەگڕێ یا ناگڕێ؟ ئەگەر بگڕێت ئێمە ژینگەیی نیین درۆ ئەکەین، بۆ بێ هۆ بگڕێت؟ ئایا تەوافەمان بەستووە بۆ تەنکیەکانی سەربان؟ ئایا سەلەی جگەرەکانمان جگەرەی واتیە یا چواردەوری سەلەکە جگەرەی واتیە؟ ئایا جگەرە لە ساحەی زانکۆ ئاکێشین؟ خوێندکارەکانمان لە ساحەی زانکۆ جگەرە کێشن یان نە؟ ئایا ژووری تایبەتمان بۆ کێشاندنی جگەرە دروست کردێ لە زانکۆکانمانا لە ئیدارەکانمانا یا هەرکێ لە ژووری خۆی ئەتوانێ جگەرە بکێشی؟ بۆیە ئەمە دەسپێکێکە هێما ئەوینە سروش و پەیامنێری ئەم بابەتە بۆ هەر کوێ بڕۆین تا بزانین ئەتوانین یا نە. لە ئاخرۆ دووبارە سپاسی خوێندکارەکان ئەکەم بەڕاستی زۆریان لێ فێر بووم من خۆم لەوان فێر بووم چون لەم سەدا یەکێ لە بابەتەکان لە خوێندنی مامۆستا سەنتەرا نە تەلەبە سەندرا لەیەک فێربوونە خۆیان ئەزانن ئیساژم لێیان فێر بووم حەل لەو کاتە چتەکەیان تەوتمە من ئەمەم نەزانی دەستان خۆش بێ لێتان فێر بووم بەڕاستی لێیان فێر بووم لە یەکتر فێر بووین زیاتر لە فێربوونەکە دڵمان گرێدریاوە بە یەکەوە یەکترمان خۆشەوێت خۆشەویستیەکی عەجیب لە بەینمانا دروست بووە خۆزگا مامۆسایەک سی ساڵ وانەیەژێتەوە هەموو ساڵێ ئاوا خۆشەویستی دروست بکرایە تا خۆی بیزانیە دنیا چەنێک کراوە ئەبێ بۆی خۆشەویستیمان تیا دروست بووە و سپاسیان ئەکەم کە ئەم خۆشەویستی خۆیانیانە دا بە من، سپاسی خێزانەکەیان ئەکەم کە کاتیان ئەدا بەم مناڵانە بێن لە لای ئێمە بخوێنن و پێکەوە ئیش بکەین، دووبارە سپاسی ڤیم ئەکەم لە هیچ شتێک درێخی نەکردە یانی گەر خۆیشمان گەرەکمان وایە و چتمان نەبکردایە نەمانەتوانی بە ئەو کوالیتیە هەرچێکمان داوا کردوە کردیانە بۆمان سپاسیان ئەکەم سپاسی زانکۆیچ ئەکەم کە وەکو پشتگری زانستی من وەکو مامۆستای زانکۆی سلێمانی لە خزمەتی ئەم جەماعەتەوەمسە پشتگری زانستیانیان کردوە و شەهادەکانیان بە مۆری زانکۆی سلێمانی ڕەنگین کردوە کە باشترین زانکۆی ئەمساڵی ئێراقە. پیرۆزباییتان لێکەم ماندوو نەبن. سپاستان دەکەم. دەستتان خۆش بێت. دانیشە دانیشە. ڕێیا گیان زۆر بچین. سپاس دکتۆر گیان سپاس بۆ وتە بەنرخەکانت. ئێوە لێرە تەنها گوێتان لە چەند خولەکێک بوو، ئێمە بە درێژایی ئەو ماوەیە بە بێ درێخی بە زانیارییەکی زۆرەوە، بە پراکتیک، بەو شتانەی کە وەرمان گرتووە، دکتۆر دەستکراوەیەکی زۆر زۆر عەجیبی لەگەڵمانا هەبووە، کە ئێمە هەموومان لە سەرەتاوە کە هاتینە ئێرە proposal ی خولەکەمان بینی بەڕاستی سەرمان سوڕما، وتمان بڵێی بتوانین بەم جۆرە بەردەوام بین؟ بەڵام کە دەستمان پێکرد هەفتەی یەکەم تۆزێک شتەکە نامۆ بوو، لە هەفتەی دووەمەوە زانیمان بەڕاستی دکتۆر پەیامێکی زۆر زۆر جیاوازی پێیە لەوەی کە ئێمە پێشتر لە مامۆستا بەڕێزەکانی دیکەمانەوە کە پەروەردەیان کردووین وەرمان گرتووە. ئێمە هەموومان لێرە بە ئومێدین ئەو پەیامە بتوانین بگەیەنین و بتوانین هەر یەکەمان لە جێی خۆمانەوە ببین بە پەیامنێرێک، ببین بە مامۆستایەک کە خوێندکارەکانمان وەک چۆن ئێمە لێرە شانازی ئەکەین بەوەی کە بتوانین بە شێوەیەکی باش خزمەت بکەین جێگەی بەڕێزیان هەمیشە دیارە و سوپاسیان ئەکەین ئێستا ئێمە لێرە فێر بووین بەڕاستی هەر کەسێک باشیەک کاتێکی بۆ ئێمە تەرخان کرد ئێمە ئەینرخێنین ئێمە زۆر زۆر ئەم کاتە ئەنرخێنین زۆر زۆر سوپاستان ئەکەین کە لێرە ئامادەن.